ئای تۆزێ خوارتر کوڕم دەی دەی خوارتر دەسە ڕاست ئەم لاتر. چێ باوەڵی ترایم پێکەی. دە دەی دە چەنە بازی ڕەقیتەم کردووە کوا ئەوە بۆ ئاو نایە دە یەکێکتان بۆم هەڵبڕن. ئاو پێ نەماوە باوە؟ ئاو نییە نا. فاتم گیان بۆی هەڵبڕ با ئاوی بۆ بچێ. زۆر هیلاکم. باشتر نەبووی؟ نە بەخوا زۆر هیلاکم. ئای وای ئای. باوە ئەو لەحنە تازەیە ئەوە گۆرانی ئەڵێ یان نانیکێنی تو؟ گاڵتە بە باوکتان بکەن عەمرتان نەمێنێت. حەقمان نیە گاڵتەت پێ بکەم باوە بەڕاستت. ئەمشەو یەک لەرزم لێ هاتبوو تەسەور ناکەی ئەو لەسەر هەزەم هەدەدەدەدەدەدەدە. ئەوە بۆ مەعلوماتیشتان دایکە سوێن و قورعانی یام وتی نەیەڵن مناڵەکان بڕۆنەوە ئەم نیوەڕۆیە شێمەحشیان بۆ کەم. چی؟ شێمەحشی. کێ؟ دایکتان. دایکم پانزە ساڵە ئەمری خوای کردووە. ئەی کوێراییەکەم داوێتی بەخوا باوکم تێک چووە ئەی باوکە فاتم مەیکە گیان. بە هەرا مەیکە بە هەرا بەسە. دە مەگری ئەگەر حەزت لە شێمەحشی نیە پێڵم فاسۆلیا بۆ لێنێ کچم. باوە ئا باوە. تۆ باشی شکور؟ ئا باشم. ئەمشەو خراپ خەوتووی ئەڵێی. نا نەکورە چ. ئەی باوە ئاخر لەرزوو دام تایەک پۆشە ئاهۆی دام ئاها لێ پۆشە بکە. دام پۆشە ئاویەت. ئا ئا ئاو ئای دێخە منێ. زۆر هیلاکم. باوە گیان. باوە گیان. بۆ خوایە کاک ساڵحی دراوسێمان وتی دکتۆرێک هەیە دەرەجەیەکە ئێ بۆ دە نایبەن بۆ لای. دەبم بە کوا. ئێ خە لێرە نیە ئەی لە ئوردنە. ناچم. بۆ ناچی باوە ناچم هە دەرەجە یەک نا دکتۆرە نا بە چی هیچی بگەم. تێناچێ دوو دەفتەری تێچێ. ئەکر ڕۆحم وەڵڵا برا ناچم. ئێ ئەو بم بۆ ئێرانە. خۆم چاکەبم خۆم چاکەبم کوڕم. ئێ ئەمە ئێرانە ئەوە نزیکە بم بۆ ئێرە. بەچی بگەمە ئێران ئێ خۆ کوڕم بە زۆر. پشتی حوشتر ناوبم کاکە. ناچم. بە تەیاراوە بم. خۆم چاکەبم ڕەقیتەیەکم کردووە ئەڵێم سامان ها. حەمامێکی گەرم کەم ها مەحەموود ئیحتیمالە باش بم وەنیە دوو کۆڵان ئەو دووی خۆمان حەمامێکی لێ بوو گەرم. حەمامەکەی پشتی ماڵی خۆمانە. بمبە بۆ ئەوێ. ئێوە حەمامی ژنانە باوکە. ها؟ حەمامی ژنانە. دە قەیتێکە بەخوا خۆ من چاوم زەعیف بوە چاوم هەر هیچ نابینێ قەیتێکە. ئەی سمێڵت چی لێ ئەکەی؟ ئەی تاسم هینا دە شانبازی دەی تر دەی ئەڵێ دەی دەی زیاتر بمشێلن دەی. ئەی هاوار بۆ ماڵم. هیلاکم. باوە. باوە. ئەڵێم برسیت نییە؟ وەڵاهی تۆزێک زۆر نا. ئێ با بچە ئەچم کەبابت بۆ دێنم. نا نا نەکەی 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 ناخۆم. با بچم دە با بچم. بە سەفەری بەخوا پێمە. پارە نادەی خۆم ئەچم. پارەی نا نا چی پارە خۆم پارەی بەخ دەم. کورە نابێ دینارێکم بەخوا. نایەمێ هی سەفەریم پێیە. ئەی لۆ. نییە نییە. ئێ باوە ئەوە ڕقە تۆ دانی ئەوەت لە کوێ ماوە؟ ماوە ماوە ماوە. ئەی هاوار ئێوە هیچ ڤیتامینێکی تیا نییە کاکە. ئەمە بۆ سیحەت یەکەمە ئەمە ئەمە. وایە پارەی کەم تێچ. وەڵای نە دەیەمە و نە پانزەیەمە ئێ کاکە ئێ تۆ چەند ڕۆژە ئەخە زاد وەسەر دەمە نەچووە کاکە نابێت. ئەرێ بیری شتێکم کەوتەوە. چی بەڵێ بوو؟ باوە. سامان کوڕم تۆ لێرەی؟ بەڵێ باوە لێرەم. کچم تۆش لێرەی؟ ئەرێ بابە گیان لە کوێ بم؟ محەمە کوڕم تۆش لێرەیت؟ ئەرێ وەڵا منیش لێرەم باوکە. ئەی قوڕ بەو تەپڵی سەرم. ئەی خوا نەکا بۆ؟ ئەی هەش بەو تەپڵی سەرم. بۆ چی چی بووە بوو چی؟ باوە؟ دڵم خۆشە ئەو لام هەیە. هەر هەمووتان لێرەن؟ بەڵێ لە خزمەتاین لە باوە فەرموو خزمەتاین ئەمر کە. چی بووە؟ یەعنی کەس نەچووە بۆ دوکان عەمرتان نەمێنێ ها؟ لاچن ئەتۆ نەخۆشی بڕی بۆ کورە کوێ؟ لە ئەو بۆ کورە وا دە- کورە باوە بۆ لاچن خاتری باوکە. دوکان کەسی کورە لێ باوە بۆ نییە خاتری دوکان کورە کەسی باوکە وەرە باوکە باوە باوکە.